شەهیدان دوو پلە لە خوار پێغەمبەرەوەن عەلەیهی سەڵات وەسەلام. هەندێک ڕیوایە دەفەرمێ یەک پلە لە خوار پێغەمبەرایەتیەوەی عەلەیهی سەڵات وەسەلام. عوتبەی کوڕی عەبدولسولەمی خوا لێ ڕازی بێ گێڕێتەوە کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمووی القتلى ثلاثة رجال. لە حەدیثی صحیحی ئەبو داودایە فەرمێ کوژراوان سێ جۆر پیاون: رجل مؤمن جاهد بنفسه وماله في سبيل الله حتى إذا لقي العدو قاتلهم حتى يقتل، رجل مؤمن جاهد بنفسه وماله في سبيل الله حتى إذا لقي العدو قاتلهم حتى يقتل، ذلك الشهيد الممتحن في خيمة الله تحت عرشه لا يفضله النبيون إلا بدرجة النبوة. فەرمووی کوژراوەکان سێ جۆر پیاوانن: پیاوێکی مسلمان کە بە گیان و ماڵی لە ڕێگای خوای گەورە جیهادی کردووە، کە ڕووبەڕووی دوژمن بۆتەوە جەنگی کردووە تا ئەو ساتەی کە کوژراوە، ئەمە شەهیدی تاقی کراوەیە، ئەمە لەژێر عەرشی خوا و لە چادری ئەوایە. پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام فەرمێ تەنها پێغەمبەران بە پلەی پێغەمبەرێتیەکە لەمانە گەورەترن. سەیری ئەم پلە بەرزەی کە ئەم پیاوە شەهیدە پێی گەیشتوو.